دیمەنی کوێستانەکانی سەردەریاچەی وانی باکووری کوردستانە خێزانێک سەرقاڵی برڕینەوەی خوری مەڕەکانیانە. جەمیلوانلی باوکی شەش منداڵە و لە قەزای مرادیەی وان لەژی، سی ساڵە سەرقاڵی ئاژەڵداریە بەبرهەمهێنان و فرۆشنی شیر و ماست و پەنیر بژێوی ژیانی خێزانەکەی دابی دکات ئەو ئاژالڵدارە تە منند ش ساڵانە کە خاوەنی نزیکەی600 سەر مەڕە زستانان لە گەورەکاندا ئاژەڵەکانی بە خێو دەکات ووەرزەکانی دیکەش ئاژەڵەکانی بە کێسانەکەدا بڵاوە پێدەکات وانلی کە لە باوکێەوە پیشەی ئاژەلداری بۆ ماوتتەوە هەموو بەهارێک لەگەڵ هاوسەرەکەیدا ڕوو لە کوێستانی هیچچی کۆڵ دەکات. 2500 متر لە ئاستی ڕووی دەریاوە برزە خێزانی وانلی نیوەی کاتەکانی ساڵ لەو کوێستانانە بەسەر دەبن کە بەسەر دەریاچەی واندا دەڕوانن ڕۆژانە دووجار مەڕەکانیان دەدۆشن بەووشیرەی کە نەزیکەی 600 کیلوۆ دەبێت ماست و پەنیر بەرهەم دەهێنن و دەیفرۆشن بەەوەش بژێوی ژیانیان دابین دەکەن نامەوێتکاری ئاژەڵداری تەواو بێت و گۆشت و شیر و ڕۆنمان لە وڵاتانی دیکۆڵ بۆبێت با خۆمان لەبەر ئەوەوە وازدا ئاژەلداری کوێستانەکە ناهێنی خواستی ئەو ئاژەلدارە خواستی زۆرینی خەڵکی باکووری کوردستانە، بەڵام نیگەرانیشن لەوەی کە وەک پێویست ئاور لە ناوچەکانیان نادرێتەوە و خزمەتیان ناکرێت.